ڕۆڵی کامێراکانی چاودێری لە ئاشکراکردنی تاوانەکان و تاوانباران بازاڕی ئەو جۆرە کامێرایەی گەرم کردووە. خاوەن پێشانگایەکی کامێرای چاودێری دەڵێت، لە ئێستادا ژمارەیەکی زۆری هاوڵاتیان بە مەبەستی دانانی کامێرای چاودێری ڕوو لە پێشانگاکەیان دەکەن. لە هەرێمی کوردستان لە ئێستادا کامێرەی چاودێری پێشکەوتنی باشی بەخۆیەوە بینیوە، حکوومەتی هەرێم لە سەر سەرجەم شوێنە گشتییەکان کردووتی بە مەرج، واتە هەر شوێنێ ئەگەر کامێرەی چاودێری نەبێ مۆڵەتی پێ نادرێ، کە ئەمە خاڵێکی زۆر باشە، بەهۆی ئەمەوە توانراوە چەندین ڕووداوی نەخوازراو یەکلایی ببێتەوە، بزانرێت بکوژەکەی کێیە، تاوانبارەکە کێیە بە کاتێکی کەم. زۆرجار کە تاوانێک ڕوویداوە، زانراوە کە تاوانەکە چۆن بووە، بەڵام هێزە ئەمنییەکان کاتێکی زۆریان ویستووە، ڕەنگە هەفتەیەک یاخود مانگێکیان ویستووە تا چەند سەرەداوێکیان دەست بکەوێت، بزانن بە دەقیق بزانن لە چ شوێنێکا بووە، ئەم کەسە چۆن هاتووە، چۆن ئەم کارە کراوە، چۆن ئەم دزییە کراوە، بەڵام لە ئێستادا بەهۆی کامێرەوە زۆر بە ئاسانتر و بە باشتر ئەتوانرێت شوێنەکان دیاری بکرێت، چۆنێتی ڕووداوەکان دیاری بکرێت. پارێزەرێکیش دەڵێت، لەگەڵ ئەوەی لە یاسادا باس نەکراوە، بەڵام دادوەر پشت بە تۆماری ڤیدیۆیی کامێراکانی چاودێری دەبەستێت و وەک بەڵگە بەکار دەهێنرێت. ئەو پارێزەرە داواش دەکات کە یاسایەکی تایبەت بە گرتەی ڤیدیۆیی کامێراکانی چاودێری دەربکرێت. دادوەری سەرپشک کردووە یان یاساکە بە تایبەتی لە مادەی 231 یاسای بنەما دادگا سزایەکانە دادوەری سەرپشک کردووە لەوەی کەوا ئەتوانێت بە هەر وەسیلەیەک کە ئەیگەێنێتە قەناعەت بەوەی کە کەسێک ئەم تاوانەی ئەنجام داوە کار بۆ بنەمایە بکات کار بۆ دەلیلە بکات کە ئەمەش کارێکی زۆر باشە ئەگونجێ لەگەڵ بنەمای ئازادی دادوەر لە گەیشتن بە سەلماندن و دروستبوونی قەناعەتی سەلماندن لە دادگادا کە ئەمە ئیتیجایەکی گرنگە و هەروە ئاراستەیەکی گرنگە کە یاسادانەری عراقی کاری لەسەر کردو یاسادانەری هەرێمی کوردستانیش تا ئێستا لەسەر ئەو بنەمایە کار دەکات کە بە شێوازێکی گشتی کار بە بنەماکانی ئەوە دەکرێت کە کامێرای چاودێری لە شوێنە گشتیەکاندا دادەنرێت بۆ سەلماندن و هۆکارێکی سەلماندن بەکار بهێنرێت بۆ نمونە لێکێک لەوانە لە شوێنە گشتیەکانە ئایا ئەو شوێنە گشتیە بە پرس دانراوە یان بەبێ پرس دانراوە مهم ئەوەیە کە دادوەر بگاتە ئەوەی کە یەقینی هەبێت کە ئەم کەسە ئەو تاوانەی ئەنجام داوە و شێوازی کامێرەکەش بەڕاستی وێنەکان بە وازحی دیار بن دەلالەت بن لەسەر ئەوەی کە ئەم تاوانە ئەنجام دراوە و کەسەکانیش هەون و چەندین بەڵگەش هەبووە مەسەلەن دادگا بۆ نمونە لە کەیسە جیاوازەکاندا لە عێراق لە ناوەڕاست و باشووری عێراق لای خۆیشمان جاروا بە سزای لە سێدارەدانی هەڵوەشاندووەتەوە لە کاتێکا کە دەرکەوتووە کامێرەی چاودێرەکە ئەو کەسە نییە کە قەتڵەکەی ئەنجام داوە بەڵکو کەسێکی دیکەیە کە لە پێشدا ئەگەر ئەو کامێرە نەبوایە وەسیلە نەبوایە بەڕاستی وا دەردەکەوت کە ئەو تاوانەکەی ئەنجام داوە بۆیە من بە گرنگی دەزانم لە کوردستانیشدا یاسایەکی لەو جۆرە هەبێت. لە ماوەی ڕابردوودا کامێراکانی چاودێری ڕۆڵی سەرەکییان لە ئاشکراکردنی چەندین تاوان و تاوانبار بینی، لە ئێستاشدا بوونی کامێرای چاودێری یەکێکە لە مەرجەکانی پێدانی مۆڵەت بە دوکان و فرۆشگاکان و زۆرینەی شوێنە گشتیەکانیش بە کامێرای چاودێری کۆنترۆڵ کراوە کە ڕۆڵی لە کەمکردنەوەی تاوان بینیوە و ئەگەر بێت و بە شێوەیەکی دروست و بەپێی ڕێنمایەکان دابنرێت ئەوا ڕێژەی دڵنیایی و ئەمنیەت بە شێوەیەکی بەرچاو بەرز دەکاتەوە. ڕاستی حەمە ئەمین کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.